تەبعەن ئەوە هاتوین این تاقیەکەینەوە. من کێم؟ ئامۆزا برایم. بۆ سواری. میرا. بۆ سواری. کەمێکی تر با ئەوە ئێڤاریش چاوەڕێ بن. ئەوم بۆ offline کە، بەس ئەوم بۆ offline کە، بۆ offline. هەر خۆمێ بۆ یەکەم. زۆر قورسە. سەرەکیە. Too small. Comfy? I think Do you want a big one? Yeah, if you grab one of the top ones. This one? Yeah. Okay. ئەوەی تریان تازە تەسک. ئەمە تەواو. Beautiful. That's good. You need to take that off now. ئەوە First, so shut it and then put in four numbers. ئەمە چییە؟ من نایە بەستن؟ ئەوە ئەڕۆین بزانین چیەکەین. ڕسمێکم بگرە ئاری. دەرەوە، دەرەوە. حازرن کوڕینە؟ من دەستکێشم لە دەست نەکردەوە بەڕاست. ئەمە دەستکێشەکەی منە، پارە دەستێکی من سەرماشمان نەوت بۆ ئاری. بۆستە ئەمە ئەوە لە خوارەوە بێ. ساڵی شامڕۆ بەڵام جێیەکی خۆشی هەیە لە دەرەوە. ڕەئی ئێوە کێ یەکەمە بێت؟ هەدێ وەرن، هەر چار تاوەرن، هەر چار تاوەرن. یاڵا لە comment بەمان بنووسن. بە ڕەئی ئێوە. من ژمارە یەکەم. نە. لە ژمارە دووە. لە تەلەڤیزیۆن. پیرە ژمارە سێ، ئێوار ژمارە من چوارە. ژمارە من ژمارەم نییە. طبعا دوو. یاڵا. لە چەند نەفەرە یارەکەی کە لە 28 نەفەرە چوارەم مێنا، زۆر قورسام یارێ. ئەوە چییە گیان؟ نا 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 نا، من کێشەم نییە. ئێستا ناوەکانمان لە شاشەکە هەڵەواسرێ. لە شاشەکە هەڵ. دامەزرێنەرەکەیەتی. تاوان پێشەوەی هاتی لێرە ئیمزامان کردووە کە هەر شتێکمان بێ. Right, guys, so we've got ئاری ئاری. You want to follow me? بەدای ئەم کەوین. Take you upstairs to briefing, okay, guys? Yeah. Two people have gone up for briefing 04. We move the other five over. بەس باش شت هەمشان بم، ئەوە بزانم خەریتەکەی ئەوەیە، هەموو ئەم map ەکەی ئەوە بزانم. ئاری بابا. پێچەی ئەم پیاوە بێ، من چای وا دیارە چینە سەرەوە. لێرە چیمان پێڵە؟ وانەکانمان پێوانە بۆ آه، بۆ سەلامەتی. ئاری من instruction ە ئاری، ئەمە instruction مان پێڵێ. I know, I know. Okay. ئەمە indicator. Vlogs. I don't mind. Okay, thank you. As long as you listen to the briefing, I don't mind. So, guys, welcome to Buckmore. My name's Terry. I'm going to take you through your briefing. Have you been here before? Yes, we've been. Yes. Two of us. Two of you have. So Two have of us. you all been in go-karts before? ئێمە کردومانە. He's been there back home in Iraq. But I, Yeah, we have It's my first time we try. Good. Okay, Here that's comes fine. So, guys, when you first go out, take it nice and easy. The track is damp, unfortunately, so it's going to be a little bit slippery out there. All right. Okay, so just start off nice and easy. Okay, so before you go out, your crash helmets, we're going to check, do them up for you. Your numbers will appear on the big board outside as well, second column down. Everyone now got a pair of gloves? Yes, yeah, we do. You're all okay. And if you want a novice boot, you're more than welcome. ڤیدیۆکمان پیشانێن بۆ بزانین چۆن لێ کوڕن، چۆن سەلامەتی خۆمان بپارێزین. Hello and welcome to Buckmore Park Kart Circuit, the heart of British karting. You're now just moments away from taking to the track in a high-performance kart, competing for best lap time. داکە سەرەکەوی یەکەم جار پێ بنە بە سوورەکەیە. Raise your arm and remember سوور بیەکە بۆی نەڕوات، ئەمەنە کارەبایشن هەبێ. هەر کێشێک شتە بێتە سەر بەرزەکەی دۆ لێ بۆلا. آه. Once you're stopping traffic as you join from the pit lane. For your installation lap, you'll be following a member of our team to let your session get underway. Will ئاڵای result in you being بردنەوەکەمان. taken off the circuit. زای کامانی بینم. لە سووریا وەستین، لە سووریا بێ بوەستین. Throughout your session, کە orange flash ی کرد، یعنی پرتەقاڵی بە خاوی کەرەوە مەوەستە، بەس خاوی کەرەوە. repeated infringements Orange. may result in your session being terminated. If you're given ملت ناوە بە خەڵکەوە بکەمە ئاڵای ئاگاداری. یعنی ئەگەر میرە زۆر ملی نا بە خەڵکەوە، یعنی تۆزە ئاگادارێکە. ئەڵێم mind your driving. بەڕای من میرە دۆڕیاوە. خۆم کێشم پیادا. میرە دۆڕیاوە. یعنی خۆم کێشم پیادا. ئەگەر زۆر خۆت پێمان بکێشیت و وەکو باش لێ نەخوڕی، ئاگادارێک دەنێ. ئاگادارێک دەنێ لەبەرەوە. ئەڵێ behave your driving. تۆزە تکایە مەچۆ لەسەر line ی سوور، باشە؟ بەخوا بێتە سەر line ی من لێتەکەم. ئەم زۆر ناشرین. Full عەشاران لێ. زۆر ناشرین لە سووریا زۆر. نا نەوا مەبە لێ کاکە، وا مەبە، عەشارانە نییە، ئەمە هین لێ خوڕی. Professional. شتەکە ئەوەنە قورس نییە، بەڵام ئەوان گەورەیان کردووە، بەڵام شتێک هەیە ئێوار بۆمان باسەکە، ئێوار چییە؟ وەڵی ئەمان پۆلیسێکیان هەیە، یعنی لەم وڵاتان شتێکی insurance policy یان هەیە. هۆکاری ئەوەی ئەم ڤیدیۆ لۆنگانە پێ پیشانە بدەن زیاد گرنگی بە safety دەن. بۆ نمونە دوور بێ، لە خوا نەخواستە لە کاتی ئەم race ەیە، لە کاتی ئەم پێشبڕکێیە، بۆنە پەنجەیەکت هەر شتێکت لە خوێن بێ یان بقرتێ، بۆ نمونە یعنی ڕووی داوە پەنجەیەکت ئەبێ پارەمان بەنێوە نییە؟ Personal injury هەیە لێرە، personal injury یان هەیە، insurance cover ێکە نزیکی 150 بۆ 200 هەزار پاوەند وەرەگری لەسەر پەنجە قرتانێ. بۆیە زۆر گرنگی بۆ safety یادن. یعنی وەکو لای 150 هەزار پاوەند بۆ پەنجە قرتانێ؟ 150 هەزار، تقریبی کەم. 25 دەفتەر دۆلار. کەمە بەخۆ. ئێ بەخوای. ئەخوا پەنجەی خۆمە پارێز. عالەم فەقیرە. عالەم فەقیرە و پەنجەی خۆمە پارێز. Hairpin. So hairpin one and hairpin two, especially hairpin one. Brake in plenty of time. Plenty of time. Do not turn the steering wheel with the brakes on. لەواتە ڕۆژانی تر زۆر زۆر قەرەواڵق بێ، تر ئێمە ئەمڕۆ چوار کەسین و چۆڵیشە و تایبەت. All right. Thank you Okay, very no much. problems. Excuse me, that man's the owner? That's John Surtees. John's, who's He's Formula One world champion on four wheels and two wheels. Okay, ئەوە یەکێکە لەوانی کە لە سیباقاتا بردوێتیەوە، یعنی یەکێکە لە بەناوبانگەکانی. If you look at the board here, gives all his details. This one here. Yeah, exactly. ئەو یاریزانی هەموو ئەو پاڵەوانەتیانە بووە لێرە حاڵان واسی. Thank you. ئەوە ناوەکانمانە. Okay, guys. So ئێڤار ژمارە یەکە، برایم ژمارە دووە، من ژمارە سێم، میران ژمارە چوارە. باشە، تر بۆی دەرەچین. All right, guys. Just round the corner to the pit lane gate, and then we'll get you in. دەرەچین بەرەو سیارە. Obviously, you can't use your phone when you're on the train. Yeah, I know. Just make sure it's nice and secure. I lived here. I standed and lived there. Sorry? I leave the mobile phone here. Ah, yeah. Well, leave it with pit crew, or make sure it's nice and secure in your pocket. Ah, okay, that's good. Okay. آه، موبایل بەکاربێنی. The main one. ئەمە دانێک شوێنێکی بردنەوەیان دروست کردووە. لە کۆتایی نێرە. بەس گەورەکە لە دەرەوە. ئێستا خۆمان لە دەرەوەیە. The five carts, okay? Okay, thank you. You don't forget to put your gloves on. ئەڵە. ئەی کوا دەستکەشێکی ترم؟ وەڵا نازانم لەکوێ. هاکەم. وەڵا بیرم چۆن لە ژوورەوە. بەخوا بیرم چۆن لە ژوورەوە. دەستکێشێکم لە دەست هابوو، دەستکێشێکی ترم چکە مۆبایل کرد، بیرم چوو. لەم لا، ئەم لا، ئێبار ئەم لا. بڕێم بێکۆ. ئەوە نەڕێ نایە ناینێ؟ بەڵێ. تا بیرمان چوو دەستکێشێک. سەگانیان زۆر گەورە کردووە. ئەو دوانە میران و برایم ناو ئەوتان. لانێدانین خۆم خۆت یەکەم و دووەم بین. We'll try. لانێکەدانن لای من پێشانەکەی نایڵن ئەوان پێش. نێڵە brake گرە لە پێشانەوە. Brake ەکردن لە پێشانە. ڕقم سێ منم. یەکەم بووە. هەستەکەم تۆ یەکەم بووی. بەنزینی محەسەن بەنزینی کەرکووکم بۆ محەسەنی هێنا. دابوو. ها دەستمان دەست ئەمە زوو پەشیمان بووینەوە لەبەرەوەی دەستم تا زیت پەش من تۆ زوو زوو. هیچ ئەوە چوارەمە خۆم سێیەمم ئەم دوانە یەکەم بلازم یەکەم ئەویش دووەمە. نا ئەم یەکەم شاشەکانی یەکەم یەکەم ئەم یەکەم من شاشەکانی بینی. ئەم یەکەم بوو ئەم یەکەم بوو. لەبەرەوەی سارد بوو و مۆبایلیش نەیانهێشت تەسویری کەین. ئێمە بەنزینی بەس کەرکووکمان تەزی بووی بەڕاستی ئەم منە ساردە وەڵام حەسەن وەڵای کەرکووکی تیا بوو. ئەمەش تیمێکی تر هاتن. ها یادێ It's too cold. جدی بە جدی سارد بوو. یاڵا کاکە هاوڕێیان مامە ئێڤار یەکەم. لە چوار کەس سێیەم بوو. لە چوار کەس سێیەم بوو. ئەوەش خەڵاتەکەیە. میرە زوو کشا لەبەر دەستی سەرمای میرە بوو. سەرمان بوو. سەرمای بوو. میرە لە بەیانە دۆڕیاوە. نان نەخواردووە یەوە بوو. میرە دۆڕیاوە. من دۆڕیام. دۆڕیایت. بەڵێ هاوڕێیان من زوو هاتمە دەرەوە کاگاری سێیەم بوو کاک ئێڤار یەکەم بوو کاک ئیبراهیم دووەم بوو یەکی 22 لاپیان کردووە بەڵام نازانم بۆچی ئێستا دەرەکەوێت. کامیان یەکەم بووە. بەڵێ هاوڕێیان ئەو دەرگا بکەن ئاری. وەرە با بچین بزانین لەسەر شاشەکە کێ؟ وەڵا برایم یەکەم بوو. وەڵا برایم یەکەم بوو. برایم یەکەم بوو. ئێڤار باشە میرە بۆ سێیەم بووی تۆ؟ یەکەم یەکەم منم. هەمووی من کەمترم کاکە. ڕاوەستە میران بۆ سێیەم بوو کە لە کاتەکە لە یارەکە کشاوەتەوە. 10 ثانیە بلە لە پێش من. بۆ سەر 10 ثانیە. یەک بەس جوابی ئەوم بەنەوە. میران بۆچی سێیەم بوو؟ هەر ئەرزوو یارەکە نا نا من 12 لاپم کردووە تۆ 14 لاپم کردووە. لاپ یعنی چی؟ لاپ یە خولانەوە. ئا خولانەوە. خولانەوە. 12 خولانەوەم کردووە من. 12 14 خولانەوە کردووە. سوێن بە ئەڵڵا بە هەموو خولانەوە. 14 لاپە کردووە. کوێ من؟ آ. بە هەموو خولانەوە کردووە 4 خولانەوەم نەکردووە. 14 چی؟ وەڵا 14 لاپ بابا من زۆر زۆر خاوم خولانەوەم هەر نەبوو. وەڵای ئاری. دوو خولانەوەم کردووە. مەفیەڵە قبوڵی ناکەم. It's so cold. My hands freeze. Yeah, I'm not surprised. Yeah, it's cold. Yeah, very cold. It's nice. Do you want a photo of all of you? Do you want to take a photo of all of you? Exactly. ئەیە فۆتۆێکمان گرت، با فۆتۆێکمان بکەین. ها ئەوەنە ئەوەنە بەینەوە ڕۆیشتم من هەر بیریشم چووە عینەکەم لۆکەرەکەم داخم. تۆش داوە نەخستووە. خۆشەویستان ئەمە ڤڵۆگی ئەم جارەمان بوو. ئەمە پێڵەن کوێ؟ بوکمۆر پا بوکمۆر پا بوکمۆر پارکە. ئەمە جلەکانە. هیوادارم چێشتان لەم ڤڵۆگە وەرگرتووە. هێشتا مناقەشەیانە بیرتان نەچێ سەبسکرایب بکەن لایک کەن. پێتان.